حسن زیرەک وەستای بەستەی کوردیە مامۆستای بەستەی کوردێتەوە بڕوانە لەو وەختەوە حەسەن زیرەک نەماوە تا ئیسا چوار گۆرانی تری وەکو حەسەن زیرەک نەهاتوێتەوە سەیرە زاویەیەکی سەیرە ئەوە نییە ئۆخەی بووی مرێم هاتۆ گوارەی ئەمنیژەم وەگێ مەجنونم لێ هایە تۆ جوانێ کوشتەی دوو دردي أدلامي البوق مريم أتو أقواري أمين جم وقما جنون أمريحات وجيانا كل شيء يدو شاوي ليلي